مسلمانانی بەڕێز و خۆشەویست، ئەمڕۆ کە ڕۆژی هەینیە، کە ڕۆژی جومعەیە، ڕۆژێکی زۆر گەورە و مەزنە لە لای خودای پەروەردگار. ئەمڕۆ ڕۆژێکی زۆر خۆشەویستە لە لای پەروەردگارمان. ئەمڕۆ باشترین و چاکترینی ڕۆژەکانە لە لای پەروەردگارمان. ئەمڕۆ جەژنی هەفتانەی مسلمانانە، ئەمڕۆ گەورەی هەموو ڕۆژەکانە. هەر لە ڕۆژی جومعەدا ئادەم عەلەیه سەڵا و سەلام دروستکرا، و هەر لە ڕۆژی جومعەدا ئادەم کرایە ناو بەهەشت، و هەر لە ڕۆژی جومعەدا ئادەم عەلەیه سەڵا و سەلام دەرکرا لە ناو بەهەشت بەهۆی تاوانێک. بۆیە خۆشەویستان، ڕۆژی جومعە، ڕۆژی هەینی، خودای پەروەردگار کۆمەڵێک تایبەتمەندی داوە بە ڕۆژی جومعە، بە هیچ ڕۆژەکانی دیکەی نەداوە. بۆیە زۆر گرنگە ئێمەی مسلمانان سارد و سڕ نەبین بەرامبەر ڕۆژی جومعە، کەمتەر خەم نەبین بەرامبەر ئەو پاداشتانەی کەوا بۆمان دانراوە. ڕۆژی جومعە خۆشەویستان دەمەوێت زۆر بە کورتی باسی کەمیان ئەگینە. ئەحکامەکانی زۆر زۆرن، چەندین وتاری دەوێت. بۆیە بۆ ئەوەی تووشی مەلەل لێن، دەمەوێت بە کورتی باسی ڕۆژی جومعەتان بۆ بکەم. پێغەمبەر عەلەیه سەڵا و سەلام دەفەرمێت لە حەدیثێک کە لە سەحیحی موسلم داهاتووە، دەفەرمێت خەیر و یەوم طەلەعەت عەلەیه الشەمس یەوم الجومعەتی فیها خولق ئادەم و فیه ئودخل الجەنە و فیه ئوخرج منها. پێغەمبەرمان عەلەیه سەڵا و سەلام دەفەرمێت باشترین ڕۆژ کە خۆری تێدا هەڵاتبێت ڕۆژی جومعەیە. هەر لە ڕۆژی جومعەدا پەروەردگارمان باوکمان ئادەمی دروست کرد، و هەر لە ڕۆژی جومعەدا کردیە ناو بەهەشت، و هەر لە ڕۆژی جومعەدا دەری کرد لە ناو بەهەشت بەهۆی تاوانێک. ئەها، بزان سێ کاریگەری تاوان کە لە ڕۆژی جومعە. ئەی ئێمەی مسلمان، ئادەم عەلەیه سەڵا و سەلام بەهۆی تاوانێکەوە دەرکرا. ئەی ئێمەی مسلمان، ڕۆژانە لە ڕۆژی جومعە، لە جاتی ئەوەی لە ڕۆژی جومعە تاوانەکانمان کەمەوەکەین، وای لێ هاتووە ئێستا کە ڕۆژی جومعە لە هەموو ڕۆژەکان زیاتر تاوان ئەنجام ئەدەین. خودای پەروەردگار هیدایەتمان دا بۆ ناونرا بە ڕۆژی جومعە، بۆ ڕۆژی هەینی ناونرا بە جومعە. زانایان خلافیان هەیە خۆشەویستان، هەنێ لە زانایان دەفەرمون ناونرا بە جومعە لجتماع الناسی فیها، ناونرا بە هەینی بە جومعە لەبەر ئەوەی لەو ڕۆژەدا خەڵکی کۆ دەبێتەوە. بەڵام ئەمەیان پەسەند نییە. ئەوەی کەوا پەسەند بێت، ئیمام ابن حەجەری عەسقەلانی بۆمان باسی دەکات، دەفەرمێت ناونرا بە جومعە لەبەر ئەوەی فیها خولق ئادەم و جمع فی، ناونرا بە جومعە لەبەر ئەوەی لەو ڕۆژەدا ئادەم دروستکرا و کۆ کرایەوە لەو ڕۆژە. بۆیە ئەمەشیان پەسەندترە خۆشەویستان. و هەر لە ڕۆژی جومعەدا قیامەت هەڵەسێت، لە ڕۆژی شەممە قیامەت هەڵناسێت، نە یەکشەم، نە دووشەم، نە سێشەم، نە چوارشەم، نە پێنجشەم، لە ڕۆژی جومعە قیامەت هەڵەسێت. پێغەمبەرمان عەلەیه سەڵا و سەلام دەفەرمێت و فیه تەقوم الساعة ئەی فی یەوم الجومعەتی ما من مەلەک مقرب ولا سماء ولا أرض ولا جبال ولا رياح ولا بحر إلا وهن يشفقن من يوم الجمعة وما من دابة إلا وهي مصيخة أي مستمعة حتى تطلع الشمس. أجلكان آية دزان أجلكان دواي فجر لمرو دواي فجر جمعة هميان جورا دقرن هەمویان جۆرا ئەگرن و ئەترسن. ئەزانن بۆ دەترسن؟ لەبەر ئەوەی دەزانن لە ڕۆژی جومعە قیامەت هەڵەسێت. بۆیە هەموو ئاژەڵەکان لە دوای فەجرەوە هەمویان جۆرا ئەگرن. ئاسمانەکانە، فریشتەکانە، زەویە، دەریاکانە، بایە، شاخەکانە، ئاژەڵەکانە، هەمویان جۆرا دەگرن، هەمویان دەترسن. لە چی؟ لە ڕۆژی جومعە تا وەکو خۆر هەڵدێت، تا وەکو شروق.
تخوا شاخي كي بيروح شاخي كي بيزوبان بترسيد لروجي جمعة اي ايمي مروف كخداي پروردگار بجوان ترين شواز دروس ماني كردوا لروجي جمعة دبينين زوري نمان تاوانا كان من زيادة لروجي جمعة.